شوا دو منداڵی ئەشکەنجە داوە باوکی مناڵەکان بێ سەر و شوێنە و دوای دیارنەمانی باوکیان زردایکەکە باسەختی ئازاریان دەدات ئەمەش بۆتە هۆی ئەوەی مەم و باپیری مناڵەکان سکاڵا لەسەر زردایکەکە تۆمار بکەن لە ماوەی ئەم ساڵدا ئەمە دووەم حاڵەتە لە کەرکووک ڕوودەدا و تاوەکو ئێستاش ڕێکخراوەکانی بواری مافەکانی مناڵان هیچ هەڵوێستێکیان نەبووە و نەیانتوانیوە ڕێگری بکەن لە دووبارە نەبوونەوەی ئەم حاڵەتە جار مرۆڤەکان پێویستی خۆیان قەدەر ژیانیان بۆ دەفڵقێنێت و ئازیزترین و پێویستترین کەسەکانی ژیانیان لێ دەچێنێتەوە و ئیدی ژیانیان ئاراستەیەکی تر وەردەگرێت و گێژاوی ژیانیش لەگەڵ خۆیدا ڕاپێچیان دەکات ئەنەسی تەمەن یەک ساڵ و نیو و تیبەی خوشکی نمونەیەکی زوندوی ئەو حاڵەتەن کە هەر زوو دایکیان کۆچی دوای دەکات و قەدەر ئەیان خاتە ژێر چەپۆکی بێڕەحمانی باوەژنێکەوە کە هیچ هەستێکی مرۆڤایەتی تێدا نەبێت ئەو باوەژنە بە جۆرێک ئەشکەنجەی ئەو دوو منداڵە دەدات ئەستەمە گەورەکانیش بەرگەی ئازارەکەی بگرێت بە وتەی باپیری ئەو دوو منداڵە باوکیان ماوەی نزیکەی 20 ڕۆژە بێ سەر و شوێنە و تاوەکو ئێستا چارەنووسی دیار نیە و لە دوای دیارنەمانی باوکیشان باوەژنیان ڕووی ڕاستەقینە و درندەی خۆی دەرخستووە و بەو جۆرە ئازاری ئەو دوو پەپولەی داوە ڕۆژی پێنجشەمە باوەژنیان ئەم دوو منداڵەی هێنا بماڵی ئێمە بینیمان حاڵیان زۆر خراپە و خوێن لە چاوی کوڕەکە دەهاتە خوارەوە بۆیە ئێمەش هێنامان بۆ بنکەی پۆلیس و سکاڵا لەسەر زەردایکەکەیان تۆمار دەکەین داواکاریشی یاسا سزای توندیان بۆ دەربکات دوای ئەوەی ئەشکەنجەدانی ئەو دوو منداڵە ئاشکرا دەبێت دەست بەجێ لەلایەن مام و باپیرانەوە دەگەنرێنە بنکەی پۆلیس تاوەکو سکاڵا لەسەر ئەو زەردایکەیان تۆمار بکەن و پاش لێکۆڵینەوەش لە ڕووداوەکان دادوەری لێکۆڵینەوە بڕیاری دەستگیرکردن بۆ ئەو تۆمەتبارە دەردەکات و منداڵەکانیش لە ڕێگەی پۆلیسەوە دەگوازرێنەوە بۆ نەخۆشخانە بە مەبەستی چارەسەرکردنیان ئێمە هەموو ئیجراعاتەکانمان کردووە ئەمە مامەیەتی مامەی لەگەڵ ئەم دوو مناڵەیە هات بۆ مەرکەز وتی ئەم مناڵانە ئەم باجیان لیانی داوە ئێمەش هەموو ئیجراعاتەکانمان کردووە قەراری قازیمان بوەرگرتووە ئەمر قەبزمان لەسەری دەرکردووە ئەم مناڵانەیە برازای ئەم ینی ئەم ژنە باجییان ئەکات باوەژنە ئاوهای لێیان کردووە و ئیجراعاتمان کردووە بە سیارەی خۆمان هێناویانمان بۆ موستەشفە و ئیجراعاتیشان لەگەڵ ئاکرێ لە موستەشفە هەموو ئیجراعاتێکی طبی و قانونیشمان بۆیان کردووە دادوەر بڕیاری دەرکردووە لەسەر مادەی 413 هەتا بەیانی سەیر یەکەین بۆ بەردەمی خۆی ئەو کاتە خۆی بینی و احتیمالە قەرارەکە بگۆڕێت لە ماوەی ئەم ساڵدا ئەمە دووەم حاڵەتی ئەشکەنجەدانە لە کەرکووک کە ڕووبەڕووی منداڵان دەبێتەوە تاوەکو ئێستاش ڕێکخراوەکانی بواری مافەکانی منداڵان هیچ هەڵوێستێکیان نەبووە بۆ ڕێگریکردن لە دووبارەبوونەوەی ئەو حاڵەتە و بووکانەوەی گوڵە بێنازەکانی کەرکووک هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک